سالتان لبێت بینەرانی کورسات نیوز دا ئەڵقەی ئەمشەوی پانۆراما بە ئێوەی بەڕێز گەیشتینەوە. تۆری ئەمشەومان بۆ قسە و باسکردنە لەسەر ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی کۆرۆنا لەلایەن هاوڵاتیان و کارمەندانی تەندروستی لە هەرێمی کوردستاندا. بە ئەوەی کە ڤایرۆسی کۆرۆنا لە ماوەی ڕابردوودا بڵاو بووە، وەزارەتی تەندروستی و حکومەتی هەرێمی کوردستان توانیان بە چەند قۆناغێک و بە چەند ڕێکارێک ڕووبەڕووی ڤایرۆسی کۆرۆنا بنەوە. ئەمە بە هەمانجی لەگەڵ سەرجەمدام و دەستگاکان کە پەیوەست کران بە ئەرکی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستاندا و دواجار هاوڵاتیانیش وەک بەشێک لە هاوکاریکردن بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەوانیش هاوکار بوون لە ڕێکارەکانی حکومەتی هەرێمی کوردستان بۆ خۆپارێزی و ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. لێستادا کارمەندانی تەندروستی لە هەرێمی کوردستان لە پێشەوەی بەری جەنگەکەن لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا، چونکە زۆرترین بەرکەوتنیان لەگەڵ ئەو کەسانە هەیە کە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا. دیارە کارمەندانی تەندروستی لەو ئەرکەی کە لەسەر شانیانە زیاتر و زۆرتریان بە شێوەیەکی باشتر لە جاران بەرجەستە کردووە و جێبەجێ کردووە. ئەوەی کە گرنگە هاوڵاتیانیش لێستادا پێوەی پابەند بن ڕێنمایەکانە و ڕێکارەکانی خۆپارێزیە لە ڤایرۆسی کۆرۆنا. حکومەتی هەرێمی کوردستان چۆن ئەتوانێت خزمەت بە کارمەندانی تەندروستی بکات بە شێوەیەکی باشتر بۆ ئەوەی کە بتوانن بە وەرکەی لەسەر شانیانە ڕاپەڕن؟ هەروەها هاوڵاتیان چۆن ئەتوانن خزمەت بکەن بە هەم خۆیان، هەم بواری تەندروستی، هەم کارمەندانی تەندروستی بۆ ئەوەی کە خۆیان بپارێزن و ئەرکی زیاتر نەخەنە سەر بواری تەندروستی و کارمەندانی تەندروستی لە ئێستادا کە ڤایرۆسی کۆرۆنا ڕێژەی توشبووانی زیاد کردووە لە هەرێمی کوردستان و هەروەها ڕێژەی مردنیشی زیاد کردووە. ئەمشەو گفتوگۆکەین لە سەرمتەوەرانە بە میوانداری هەرێک لە میوانەکانم کە لە ستۆدیۆکانم لە شاری هەولێر لە ستۆدیۆکانمان لەوێت دکتۆر دیار ئیبراهیم، ئەندامی لێژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وەزارەتی تەندروستی لەگەڵمانە. دکتۆر بەخێر بێ. هەروەها بڕیارە لە ستۆدیۆی هاوژین عوسمان بەرپرسی لقی سلێمانی سەندیکای کارمەندانی تەندروستیشم لەگەڵ بێ. دکتۆر، سەرەتا لە جەنابتەوە مەوێت دەست پێ بکەم سواس دەکەین بۆ ئەوەی کە کاتی خۆت بەخشی بە ئێمە. ئەمەوێ ئەو پرسین لە ئێستادا، دیارە هەمومان نەزانین ڤایرۆسی کۆرۆنا ڕۆهەڵکشانە لە هەرێمی کوردستان و لە عێراق و لە هەندێک وڵاتانی کە لە دەوروبەریشمان. بە گشتی ئەتوانین بڵێین ڕەوشی تەندروستی لە هەرێمی کوردستان بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لەوەی ڕابردوو باشترە، یاخود ئەتوانین بڵێین ئێوە پێویستان بە هەوڵ و ئامادەکاری زیاتر هەیە؟ فەرموو دکتۆر جان. سڵاو لە بەڕێزت، سڵاو لە بینەرانی کەناڵی کورسات، سڵاو لە میوانە بەڕێزەکەت. بەداخەوە لەو ڕۆژەی ئێستا کە ئێمە تێداهەین، لەو ڕۆژەی کە لە هەرێمی کوردستان هەیە بارودۆخێکی نەخوازراوە، بارودۆخێکە ڕۆژانە ئەو بەپێ ئەو بەیاننامانی کە لە وەزارەتی تەندروستیەوە بڵاو دەکرێتەوە، ڕۆژ بە ڕۆژ ڕێژەی بەرکەوتوان زیاتر دەبێت. ڕۆژ بە ڕۆژ ئەو کەیسانی کە بەرکەوتەی ڤایرۆسی کۆرۆنان لە هەموو گەڕەک و لە هەموو شار و لە هەموو قەزا و ناحیەکان ڕێژەی تێدا تۆمار دەکرێت. ئەمەش بەتەکی دەبێتە هۆی ئەوەی کە بڵێن بارودۆخەکە لە ئێستادا بۆ هاوڵاتیان و بۆ کارمەندانی تەندروستی و بۆ پزیشکان و بۆ هەموو ستافی تەندروستی بارودۆخێکی نەخوازراوە، چونکە ئەمە لێکەم کات بارگرانیە بۆ سەرکەرتی تەندروستی و بارگرانیشە بۆ سەر هاوڵاتیان، چونکە بە دڵنیاییەوە هەر ڕۆژێک کە بەیان نەمەیەک دەردەچێت کە ڕێژەی کەیساتی کۆرۆنای تێدا تۆمار دەکرێت، هەموو هاوڵاتیان لەوە دەترسێن کە ئایا ئەوە لە چ گەڕەکێکە، لە چ شوێنێکە، لە چ قەزایەکە، ئایا دوودڵن لەوەی ئایا بەرکەوتی ئەو کەسەی بوونێ یان نا. هەموان حەزیان لێ ناوی ئەو کەسانە بزانن کە بە توش بوونە بە ڤایرۆسی کۆرۆنا و کە نەتیجەکانیان بە پۆزتیڤ دەرچووە. ئەمەش هەمووی وا دەکات کە دەبینین هاوڵاتیانمان هەم خەمخۆرن، هەمیش لە مەترسیدان و هەمویان دەیانەوێ خۆیان پارێزن. ئەمە دەتوانین بڵێن ئەو خەمخۆری هاوڵاتیان بەو شێوەیە دەتوانن ئاسانکاری بۆ حکومەت بکەن و ئاسانکاری بۆ خۆشیان بکەن و خۆیان لەو دوو دڵی و دلەڕاوچەیە بپارێزن و بەدوور بخەنەوە بە شێوەیەک کە پابن بەو ڕێنمایانەی کە لە وەزارەتی تەندروستی بڵاو دەکرێنەوە و پێشتر بڵاو کراینەوە و لە هەمان کاتیش لە ڕێکخراوی تەندروستی جیهانیش کۆمەڵێک ڕێنمایی بڵاو کراوەتەوە. هەمووی هەدفەکە لەوەیە کە هاوڵاتیان خۆیان پارێزن بۆ ئەوەی پزیشکان و کارمەندانیش بە بابەتەکەوە هەم ماندوونە بن، هەمیش پارێزراو بن، وەکو هەموو هاوڵاتیانی تری هەرێمی کوردستان کە لە ئێستادا دۆخێکی زۆر نەخوازرا و نالەبارە بەو پێیەی کە ڕێژەکە و کێرڤەکە ڕۆژانە لە زیادبوونە.
هەمومان چاوەڕی ئەوەی کێرفەکە بەرەو خوار بێت وەکو وەزبە یەکەم بەڵام بەداخەوە ئەوەی دەبینین ڕۆژانە زیادبوونێکی بەردەوام هەیە زیادبوونەکەش بەڕاستی ئەوەی ئەو جارە دەبینین لە جیاوازی شارەکان لە جیاوازی شوێنەکان لە جیاوازی نێوان کەلتورەکان لە جیاوازی نێوان هەموو دام و دەستگایەکان دەبینین کە لە چەند شوێنێک کە ئیستۆمار دەکرێت لەوانە بێت لە باوەڕ و لە تەوقعی زۆر خەڵکدا نەبوو بێت دەبینی زۆر جار احتمال لێ بڵێن شوێنەکەیە پابنین بە پاک و خاوێنیانە لە ڕووی هۆشیاری تەندروستیەوە لە بارێکدانین کە تەواوی هۆشیاری تەندروستەکانیان پێگەیشت بێت بەڵام ئەوەی ئەو جارە دەبینین هیچ فەرق و جیاوازیەک نەکراوە هیچ جیاوازیەک نابینی بڵێن سنفێک لە هاوڵاتیان توش ببن سنفێک توش نەبووبن یان تەنها ئەو کەسانە توش ببن کە لە ناو بازارەکان یان تەنها ئەو کەسانن کە لە سنتەری شارەکانن یان دەتوانین بڵێم ئەوانەی کە توش بووینە بە تەمەنی جیاواز بە ڕەگەزی جیاواز بە ڕێژ نەخۆشی هەیە نەخۆشی مزمنی هەیە هەیە نیەتی هەیە گەنجە ئەمانە هەمووی هیچی هەواڵی دڵخۆشکردنین بۆ پزیشکان بۆ کارمەندانی تەندروستی چونکە بەڕاستی هیچ پزیشک و کارمەندێک ئەوە ناخوازێت کە لە دەرگای نەخۆشخانەکان بدرێت کەی سوبەرکەوتە و حاڵەتی پۆزیتیڤی ئەم ڤایرۆسە هەبن لە هەرێمی کوردستان ئەمەش من دەمەوێت بە یەک نمونە کە نمونەیەکی زۆر زۆر باشە و بەسوودە بۆ هاوڵاتیان دەتوانین مقارنەی ئەم جۆرە ڤایرۆسە ئەم نەخۆشیە بکەین کە چۆن ئەم ڤایرۆسە ڕێڕەوی هەناسی هەر هاوڵاتیەک دەگرێت و دەیخات و تووشی لە دەستدانی هەناسەی دەکات و بەداخەوە لەوانەیە حاڵەتی ناخۆشیشی لێ بکەوێتەوە دەتوانین مقارنەی بکەین بە کەسێک کە نەخۆشی دڵی هەیە کە نەخۆشی مێشکی هەیە کە جەڵتەی دەماغی هەیە یا حاڵەتێکی مشکلی فقەراتی هەیە من بۆ هەموو هاوڵاتیان ئەم بابەتە بە شێوەیەکی زۆر سادە چۆن پزیشکێک پێی دەڵێ خۆت بپارێزە لەوەی کە تۆ مشکلەی دڵت هەیە نابی چوری یان شتێکی قرز بخۆی و کە زەرەری هەبی بۆ سەر دڵەکەت پابەند دەبێ پێیەوە بەڵێ چۆن خەتەر لەسەر تۆ هەیە بۆ ئەوەی کە مەسەرەن پشتت پارێزراو بێت و ناکرێت تۆشتی قرس هەڵبگری حتا بکرێ هەوڵ دەدەی خۆت لەو شتانە بەدوور بگری کە پزیشکەکەت ڕێنمایی کردووی ئەمە لە پێناوی چیە لە پێناوی ئەوەی سەلامەتی خۆتە یان بە نمونە حاڵەتێکی تر کە هەمومان خەتەر ئەگەر خزم و کەس و کارمان هەیە بە نمونە بە تەمەنەکان یان لە تەمەنی ناوەڕاستیش هەیە تووشی جەڵتەی دەماغی دەبن یان توش هەندێک حاڵەت دەبن پزیشکەکە پێی دەڵێت دەبێت تۆ خۆت پارێزی لە شوێنێک بی استراحەت بکەی و خۆت پارێزی ئەمانە ئەم خۆ پارێزیانە کە تۆ دەیکەی کە خۆت دەپارێزی هەمووی نیەتەکە ئەوەیە ترسێکە لە مردن بەڵام ئەوەی ئێستا ئێمە دەیبینین لە بەرامبەر ئەم ڤایرۆسی کۆرۆنایە هاوڵاتیانمان بە شێوەیەکی زۆر سادە لە بابەتەکەی دەڕوانن بابەتەکەش ئەوەندە هەڵدەگرێت کە هاوڵاتیان هاوشێوەی ئەو دوو سێ نەخۆشیی کە باسم کرد بە زیاتریشەوە چاودێری و ڕێنمایی خۆیان بکەن و خۆیان بپارێزن کە تۆ خەتەر لەسەر ڕێڕەوی هەناسەت هەبێ هاوشێوەی خەتەرترە لەوەی کە تۆ خەتەر لەسەر دڵت هەبێ خەتەرترە لەوەی کە تۆ مەسەلەن مشکلەیەکی لەشت هەبێت و کە مشکلەیەکی پشتت هەبێت بۆیە من داوا لە هەموو هاوڵاتیان دەکەم بە هەموو شێوەیەک هاوکاری خۆیان بن خۆیان بپارێزن کە سوکاری خۆیان بپارێزن چونکە ئەم ڤایرۆسە جیاوازی ناکات و هیچ بکۆڵە هیچ خۆی لە هیچ کەسێک بەدوور ناخاتەوە کە تۆ ڕێخۆشکەری بۆ ئەوەی بچی ئەم ڤایرۆسە وەربگری و هەڵی بگری و گەشەی پێ بکەی و خەتەر لەسەر ژیانی خۆت دروستکەی بەڵە دکتۆر دیار یعنی زۆر باس داوا کرێت کە لە ڕابردوودا هاوڵاتیانی هەرێمی کوردستان بە هەندێ هۆکار متمانەیان بە حکوومەتی هەرێمی کوردستان نەمابوو لە هەندێک ڕۆوە و کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا شاد یعنی حکوومەتی هەرێمی کوردستان زۆر ڕێنمایی خەڵکی کرد و هۆشیاری خەڵکی کرد و هاوڵاتیانی کەرەنتین کرد و نەیهێشبێنە دەرەوە لە ماڵەکانی خۆیانە بەسە پێناوی ئەوەی کە پارێزراو بن لە ڤایرۆسی کۆرۆنا دوجار ئەمەش هەر وای کرد یعنی متمانەی هاوڵاتی بە حکوومەت و بەدام و دەستگاکانی خۆی کەم بێتەوە ئێمە لە ئێستادا بەڕاستی چۆن ئەتوانین ئەم متمانەیە بە دیاریکراوی دروست بکرێتەوە لە نێوان هاوڵاتی و یعنی دام و دەستگاکانی دیکەی حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەتی لە نێوان هاوڵاتی و کەرتی تەندروستیە چونکە ئێستا بینین وەکو خۆشە ئاماژەت پێدا جەنابتان یعنی تا ڕادەیەک هۆشیاری هاوڵاتیان ئێستا خەریکە دەگەڕێتەوە و دەچێتە ئاستێکی باش بۆ ئەوی کە خودپارێزی و خۆپارێزی خۆیان دەست پێ بکەن و خۆیان کەرەنتین کە لە ماڵەوە نێنە دەرەوە بووی کە بەرکەوتنیان نەبێت لەگەڵ هاوڵاتیانی کە هەڵگری ڤایرۆسەکەن متمانە چۆن دروست کرێتەوە لە ئێستایە باشترە لە نێوان هاوڵاتیان و دام و دەستگاکان و بەتایبەتی کەرتی تەندروستی ئەوەی من دەمەوێت باسی بکەم لەو بابەتەوە کە لەبەر ئەوەی تۆ هەر نامتمانەیەکت هەبێ بەرامبەر هەر کەسێک بەرامبەر هەر لایەنێک بەرامبەر هەر دام و دەستگایەک لە ئیش و کارەکانی تریشت نەک بەگە بڵێم لەو ڤایرۆسە بەڵام بەتایبەتی لەم ڤایرۆسەوە چونکە لەبەر ئەوەی زەرەرمەندی ڕاستەوخۆ بەخۆتی
يعني تو تصدق كي يعني تصرد لبيشة حل يديكت نيك أتو وانية قبلي أقرب يتو تو بابا نبي برين ما كاني حكمة لبروي متمانين بينيا يعني بابا ني برين ما كاني وزارة تندرستي لبروي متمانين بينيا أي بكتو متمانين بيني خو زرر ذكي لو زرر كردناش وايلي ديت زرر بخوتو بدورو بركشت بقيني أما متمانك دولاينيا بلاملكاتي استادا هرتند حكمت بيويستا بركاركانو با او بو بيويستانا هلبستيت كروجانا بو حاولاتيان دابيني بكاتو هاوكاريان بيتو لو وزعنا خوش استادا كهيا هاوكاريان بيت بنمون زوربي داوا كاريكان لسراوي كموت دابين بكريت وداوا كاريان لسراوي كهاوكاري خلشي هزارو كم درامت بكريت اما انا ارشي حكمتن بلام ولا برامبرجدا حاولاتي بيويستا خوي بباريزيت تو هرتند اگر بيتو موت لە کاتی ئێستادا بۆ نمونە داواکاریەکی هەموو فەرمانبەرانە بەڵام ناکرێت کە بڵێ موچەم نییە خۆم ناپارێزم ئەوە بەدیل نییە بە هیچ شێوەیەک لەو حاڵەتی کە ئێستا ئەو ڤایرۆسە هەیە چونکە بەڕاستی کە تۆ تو کە هەر کەسێک تووشی ئەم ڤایرۆسە بوو لەو کاتە لەوە ناپرسی ئایا موچەم مەگرتووە یان وەرم نەگرتووە ئەو کاتە هەموو هەوڵێکت بوو ئەوەیە بە زووترین کات چارەسەری پزیشکی وەربگری هەموو هەدفێکت ئەوەیە لە ژوورە سادەکان بمێنیەوە نەکەوێ ژوورە ناخۆشەکان و ژوورە حاڵەتی خەتەری ڤایرۆسی کۆرۆنا کە پێویست به هناسی دستکردید بۆ بکەن لە لایەن پزیشکە پسپۆڕەکانەوە چونکە ئەمانە لە کاتێک ئێستا کە بڵێم لە حاڵەتی ساغ و سەلامەتی نە لەوانەیە بیر لە زۆرشت بکەینەوە بەڵام کە کەتینە ناو ظروفەکە و دەتوان ئەوی کە لە ڕێی کەناڵەکەی بەڕێزشتانە لەوانەیە زۆر خەڵک کە بێ قسەیان کردی بێت و باسی بابەتەکەیان کردبێ احتیمالی هەیە بەرکەوتوش بن لە کەناڵەکانی تریش باسیان کردووە ئەوانە ئێستا معاناتی ئەو ظروفە دەزانن ئێستا ئەوان دەزانن قیمەتی سەحەتی باش چیە و قیمەتی ئەوە چییە کە داواکاریەک زەرەر بە ژیانی خۆت بگەینی داواکاریەکە لە شوێنی خۆی و بەردەوامی پێ بدرێت و داوا بکرێت کە ئەو حەقی هەر فەرمانبەرێکە و پێی بدرێت بەڵام لە حەق ئەساسیەکەی کە سەحەتی خۆتە نابێ سەحەتی خۆمان بکەینە قوربانی هیچ کەسێک چونکە لە دوایدا بەس بۆ خۆمان دەبینە قوربانی ڕاستە بە دڵنیایی بەڵێ دکتۆر من داوای لێبوردنی لە یەکەم ناچارم لەگەڵ جەنابی بەردەوام بم چونکە کاکاوژین میوانەکەی سلێمانیمان تا ئێستا نەهاتووە ئەگەر ئاسایی بێ بۆ تۆ لەگەڵ جەنابتان بەردەوامی بکەین بەرنامەکە جەنابتان لە لێژنەی باڵای ڕووبەڕوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وەزارەتی تەندروستی پێشتر ڕێکارەکان لەلایەن وەزارەتی تەندروستی هەم حکومەتی هەرێمی کوردستان هەم دام و دەستگا ئەمنیەکان یعنی بەڕاستی زۆر توند بوو لەسەر هاوڵاتیان بەڵام دواچار بە هۆکاری یعنی ئەوەی کە باری ئابووری و موچەی فەرمانبەران کە نەدرابوو تا ڕادەیەک یعنی بۆی کە بارەدارایەکە سوکرێت لەسەر هاوڵاتیان حکومەتی هەرێمی کوردستان قەدەغەی هاتووچۆی لابن ئێستا گرنگترین ڕێکار کە ئێوە لە وەزارەتی تەندروستی و لە لێژنەی باڵای ڕووبەڕوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بیری لیەکەنەوە یعنی چی ئەو ڕێکارانە بەڕاستی و ڕێکاری نوێ هەیە بۆ ئەوی کە بتوانن زیاتر هاوڵاتیان بپارێزن لەوەی کە بەرکەوتنیان هەبێ بە ڤایرۆسی کۆرۆنا ئەوەی جەنابت باز دەکەی تەواو بابەتێکی پێویستە بۆ ڕۆژگاری ئەمڕۆ کە ڕێژەیەکی زۆری کەیسی ڤایرۆسی کۆرۆنا تۆمار دەکرێت چونکە ئەو تۆمارکردنە کە بڵێم حاڵەتێکە خەریکە وای لێ دێت نەک بڵێم تەواو لە کۆنترۆل دەربچێت بەڵام لە تەشێنەکردنێکی زۆردایە بە حکمی ئەوەی کە توانە مرۆییەکانیش بە حکمی ئەوەی پزیشکی تایبەتمەند بە حکمی ئەوەی ڕێژەیەکی زۆری کارمەند لەو ئیختصاصە پێویستانە نییە و بە حکمی ئەوەی کە نەخۆشخانەی زۆری بەردەستی شنین بۆ ئەوم بابەتە و بەشە ئەو پێویستیانەی کە هەیە بۆ ئەو نەخۆشانە بۆ ئەو بەرکەوتوانە بکرێت و بە تاکید لە حاڵەتی ئێستا ئەو بڕیارە لە بڕیاری لێژنەی باڵایە سەر بە ئەنجومەنی وەزیران تایبەت بە کەرەنتینەکردن بەڵام ئەگەر من وەکو ڕێی خۆم باسی بکەم لە کاتی ئێستادا باشترین شت و باشترین بژاردە بۆی هاوڵاتیان بپارێزرێن و بۆ ئەوەی کەرتی تەندروستیش تێدا وەکو بڵێ خۆڕی خستنەوەیەک بکات بۆ ئەوەی بتواندرێت زیاتر خزمەتی هاوڵاتیان بکات هاوڵاتیان وایلێنێت پێویستی بەوە بێت بۆ نمونە بنێردرێت بۆ هۆتێل نەنێردرێت بۆ ئەوەی کە لە ماڵەوە بمێنێتەوە وایلێ بکرێت کە هاوڵاتی بەرکەوتە بوو وەربگیرێت و لەدابدرێت لە سەنتەرەکان و چارەسەر پێویستەکانیان بۆ ئەنجام بدرێت تاکە شێت خۆپارێزی جزئیە یعنی بە کات یعنی بە کاتی دیاریکراو لەژێر چاودێری پارێزگاکان یانە بڵێم لەژێر چاودێری تیمە تەندروستیەکانی کە لە پارێزگاکان هەن چاودێری ئەو شوێن و ئەو جێگایانە بکەن کە تایبەتن بە دابینکردنی پێداویستەکانی ڕۆژانەی هاوڵاتیان زۆر شوێن لەوانە بێ پێویست نەبێت ڕۆژانە هەبێت و ئیش بکەن و کار بکەن چونکە لە پێویستی دانیە مانەوەیان لە ماڵەوە زۆر زۆر باشترە لەوەی ئەو هەندێک ئیش بکەن کە لەوانەیە پێویست نەبێت و تەسیریشیان لێ نەکات
بەڵام تۆ ئەگەر هاتوو زۆر شوێنی قەڵەباڵغ هەبوو و خەڵکێکی زۆر لە یەکتر کۆ بووە بە تەکید خەڵکی شتدا دەبێ پابەن نابێ بەو ڕێنمایانە بە تەکید کۆمەڵە خەڵکێک لەوانە بێ بڵێ باوەڕیشم بەو بابەتە نییە و خەڵکێک هەبێ هەر حەز بە بەو وەزعەناکات و دەبینی دێتە ناو بازارەکە لەوانەیە بەلایەنی زۆر زۆر ئاسایی بێکە لە ناو خەڵکێک تێکەڵ ببێت بەڵام ئەوە دەکرێت بە شێوازێک کە چاودێری تەواو بکرێت شوێنی تەنها پێویست بۆ هاوڵاتیان بۆ نمونە کە مارکێتێکە کە شوێنێکی سەوزەفرۆشیە کە شوێنێکە کە پێویستی ڕۆژانەی هاوڵاتیان تێدایە ئەو شوێنانە چاودێری بکرێن و بەردەوام بن بۆ خزمەتی هاوڵاتیان بەڵام لە کاتێکی دیاریکراویش بێت بەپێی ئەوەی کە لێژنەی باڵا بڕیاری لەسەر دەدات ئەنجومەنی وەزیران چونکە ئەمە بابەتێکی زۆر هەستیارە بەڕاستی کەرەنتینەکردنی هاوڵاتیان لە کاتی ئێستادا ئەوەی ئەمن دەبینم بژاردەیەکی تۆزێک زەحمەتە چونکە کاریگەری ڕاستەوخۆی لەسەر هاوڵاتیان دەبێت لەسەر خواردنی ڕۆژانی هاوڵاتیان دەبێت لەسەر ژیانی هاوڵاتیان دەبێت هاوڵاتیە کە هیچ بژێوێکی نەبێت و دەستکەوتێکی نەبێت و خواردنیەکی تەواو نتوانێت لە ماڵەوە دابین بکا چۆن بتوانی وای لێ بکەی کە لە ماڵەوە بمێنێتەوە کە وای لێ دێت زۆر خەڵک هەیە لە کەناڵەکان و لە ڕاگەیانەکان زۆر قسە دەکەن کە یعنی وای لێ دێت دەڵێت با کۆرۆنا بمکوژێ باشتر لەوەی من لە ماڵەوە بمرم کە ئەمە بڕاستی قسەیەکە ئەگەر کەسێک نەگەیشت بێتە حاڵەتی کۆتایی لە بابەتەکە دڵنیام باسی ئەو بابەتە ناکات و مردنی خۆی ناحبێنێت بۆ بەرامبەر بۆی کە خۆی بپارێزێت خۆپارێزیەکانیش کە ئەوەی ئێستا ئێمە دەیبینین و ڕۆژانەش دەیبینین هاوڵاتیان دەیکەن و ڕۆژانە لە ناویاندا بڵاوە زۆر زۆر سادن لە هەر کەسێک دەپرسی لە هەر کەسێک کە تۆ باسی دەکەی ڕێنمایەکانی خۆپارێزی جێبەجێ بکە دەڵێ دکتۆر من ئەو بابەتە چاک دەزانم ئەو بابەتە تەواو تێگەیشتوم و لە بیدایەتەوە من هەموو وەرگرتووە دەزانم نەچمە شوێنی قەڵەباڵغ دەزانم پێویستە دەستم بشۆم دەزانم ئەگەر کەسێکم بینی علاماتی لێ هەبوو خۆمی لە دووبەدوور بخەمەوە بەڵام کە چون لەگەڵ ئەوەشە زۆربەیان پێوی پابەند نین دکتۆر دیار بەڕاستی یعنی خۆمەش گلەیەکە لە هاوڵاتیان زۆربەی زۆریان بەحەقن بەڵێ ئەوەی من دەمەوێت باسی بکەم خۆ هاوڵاتی کە پابەند نییە وەکو باسم کرد زەرەرمەندەکە بەخۆیتی من ئەوەی بەلای منەوە سەیرە بۆچی هاوڵاتیەک کە پابەند نابێ بە ڕێنمایانەوە پێی وایە ئەو ڕێنمایانە گونجاو نین و پێویست نین بۆچی لە کاتێک کە پێی حەست بە نیشانەیەکی ڤایرۆسی کۆڕۆنا دەکات ئەو نیشانانەی کە لە بەشی خۆپاراستنی وەزارەتی تەندروستی بڵاو بۆتەوە ئەو نیشانانە ئەگەر لێ بەدەرکەوت کۆکەیەک بوو یانیش تەنگەنەفەسیەک بوو یانیش تایەکی بەرز بوو یەکسەر ترسی ئەوەیە دەترسێت لەوەی بچی پشکنینی خۆی بکات کە وایە بڕوات پێینە بۆچی لێ دەترسی کە دەچی دەیکەی نەتیجەکەت بە پۆزیتیڤ دەردەچێت بۆچی کە باسی ئەوە دەکەی تکایە لەلای هاوڵاتیانی تر باسی مەکەن تکایە لەلای خزم و کەسی کار باسی نەکەن با کەس نەزانێت و مەوزوعەکە هەتاوەکو عیلاج و چارەسەری تەواو وەردەگرم کە وایە یان دەبێت تۆ خۆت پارێزی و خۆت بە دوور بگری لەو جۆرە بیرکردنەوانەی کە دەتەوێت هەموو خەڵک نەزانێت تۆ تووشی ڤایرۆسەکە بووی کە بەڕاستی ئەمەش دەتوانم بڵێم ئەم ڤایرۆسە نەخۆشیەکی زۆر سادەیە کە یعنی هیچ عیبیشتیدا نییە کە هاوڵاتیەک توش دەبێت دکتۆرێک توش دەبێت کارمەندێک توش دەبێت هاوڵاتیەکی تر توش دەبێت دوکاندارێک توش دەبێت کەواتە هیچ شتێک نییە بڵێم نەخۆشیەک بێت و پێت عیبە بێ خەڵکی تر بزانی دەبێت هەمومان بۆ ئەوەی هەموو ئەو شتانە خۆمان بە دوور بگرین و خۆمان بپارێزین تاکە ڕێگەچارەی تاک پارێزیە کە خودی خۆت پاراست لە دەوروبەرەکەی خۆت دەتوانی ئەگەر کەسێک هاتە لات ماسکی نەبەستی بوو زۆر ئاسایە پێی بڵێی کاکە پێویستە تۆ ماسک ببەستی لەبەر ئەوەی بارودۆخەکە لەبار نییە بۆ من تۆ پێکەوە دابنیشین و باسی ئەو مەوزوعانە بکەین چونکە ئەگەر هەیە لە من هەبێت بەڵام تۆ لە تۆ هەبێت بە شێوەیە کە من ماسکم دابنێم زەرەرم هەبێت بۆ سەر تۆ لەبەر ئەوە پێویستە هەمومان هیچ ئەوەیەک لە خۆمان نەکەین یعنی هیچ ڕێگەچارەیەش کە بۆ خۆمان نەبین و ڕێی بەدیل ڕاستە ڕێی جیاواز زۆرە ڕاستە زۆر کەس لەوانە بێ ڕێی جیاوازی خۆی باز دەکات و بە هەر ئاراستەیەک بێت بەڵام کاتی ئەو ئاراستە و کاتی ئەو بیر و باوەرە جیاوازانە و کاتی ئەو شەخسێتە جیاوازانە نییە کە لێدوان لەسەر بابەتێکی زانستی تەواو بدەن کە لە هەموو جیهان هەیە کە لە وڵاتانی دەوروبەرمان هەیە کە لە نزیکترین لە ناوخۆی عراق کە دەبینین ڕۆژانە بە چ ڕێژێک نەخۆش تۆمار دەکرێت و بەرکەوتەی ڤایرۆسی کۆڕۆنا تۆمار دەکرێت ئەمانە ئەگەری ئەوەی تێدا نییە کە بڵێن تەنها لە هەرێمی کوردستانە و یان تەنها لە سنووری یەک پارێزگای یان دوو پارێزگایە بڵێن ئەوە تایبەتە بەو منتیقی ئێمە و تەنها لەبەر ئەوەی بابەتێک حکومەت پێجێبەجێ ناکرێت ئەو جۆرە بابەتەیان دروست کردووە بۆی خەڵکی پێوە مەشغوڵ بکەن بەدڵنیاییەوە ئەگەر هەر کەسێک لە ئێمە لە کاتێک کە تۆ پێویستیت بە داواکاری ڕۆژانەی خۆت هەبوو داوای حەقەکانی خۆت بکەی لە هەمان کاتیش دەبێت ئەو حەقانە بپارێزی کە لەسەرتە کە حەقەکەش بۆ پاراستنی خۆتە
چونکە هیچ بەدڵنیا یەوەکە ئێمە باسی بابەتەکە دەکەین ڤایرۆسی کۆرۆنایە بابەتێکی گەرمی ئەو ڕۆژگارەیە کە هەر کەسێک لە ڕاستی خۆ باس دەکات باسی ئەو بابەتە دەکات بەڵە دکتۆر دیار وەکو جەنابیشە داماژەت پێدا یعنی هاتنی ڤایرۆسی کۆرۆنا لە بەتایبەتی لە ئێستادا لە هەرێمی کوردستان یعنی بارگرانی خسۆتە سەر کەرتی تەندروستی و هاوڵاتیانی جارێکی دیکە یعنی بەڕێکاری خۆپارێزی کاڵێ ئەگەر خۆمان پارێزین ئەمەش بارگرانی بۆ ئێمە دروستەکە بە حوکمی ئەوی کە تۆ ئەچیت هەم دەمامگە کڕی لە یعنی دەرمانخانەکان و دەستکێشە کڕی بۆی خۆت پارێزی ئەمانە لە ئێستادا نرخەکانی بەرز بۆتەوە و کڕینی ئەمانەش هەم بارگرانیە بۆ سەر دارایی هاوڵاتیان حکومەتی هەرێمی کوردستان و بە دیاریکراوی وەزارەتی تەندروستی بۆەوەی کە تا ڕادەیەك ئەم بارگرانیە ڕاستە بارگرانی لەسەر وەزارەتی تەندروستی حکومەت هەیە بەوەی کە یعنی لە ئێستادا ڕوبەڕووی ڤایرۆسی کۆرۆنا بێتەوە بودجەیەکی زۆری بۆ تەرخان کردووە بەڵام ئەی بۆ دامینکردنی ماسک و دەستکێش لە ئێستادا حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی هیچ بیری لەوە نەکردوێتەوە کە لە مەشا هاوکاریەکی هاوڵاتیان بکات بۆەوەی کە خۆپارێزی زیاتریان هەبێت لە بەرامبەر ڤایرۆسی کۆرۆنا بەنسبەت بابەتی ماسک و بەنسبەت بابەتی دەستکێش کە ئێستادا هەموومان داوا دەکەین کە بخەڵ هاوڵاتیان پابن پێوە و ماسک بەستن بەڵام تاکە شتێک نییە تەنها ئەبێ ئیلا ئەو ماسکە بێت کە لە وڵاتێک بێ لە دەرەوە هاور دەکرابێ ئیلا ئەوە ماسکە تۆ ئەتوە هەر هاوڵاتیەک کە زۆر پێویست بوو بچێتە دەرەوە ئەگەر هاتوو ئەو جۆرە ماسکەی دەست نەکەوت دەتوانێت بەخۆی لە ماڵەوە ماسک یعنی بۆکو برێم دەم و لوتی خۆی داپۆشێت کە زۆر بە ئاسانی دەتوانێت بچێت پێویستەکانی ڕۆژانەی ئەکە لە خاتێکی خێرا بچێت پێویستی پێویستەکانی دابین بکات و بگەڕێتەوە بەڵام ئەم وەکو بەڕێز دەزانی ماسک و پێداویستە پزیشکەکان لە وڵاتانی دەرەوە بە شێوەیەکی گشتی بۆ ئێمە هاوردە دەکرێت هەتا ئێستا ئەما لە زۆربەی وڵاتان ڕێگا پێ نادرێت بچێتە دەرەوەی وڵاتەکانیان چونکە لە کاتی ئێستادا ڤایرۆسی کۆرۆنا تەنها لە هەرێمی کوردستان نییە ڤایرۆسی کۆرۆنا لە هەموو وڵاتان هەیە وڵاتان دەیانەوێت پێشوەختە بەشی پێویستی خۆیان دابین بکەن ئەو جا بەشی وڵاتانی تری لێ بنێرن و بیفرۆشنە وڵاتانی تر و کۆمپانیاکان هاوردێ بکەن و بێنن لێرە لە کۆمپانیاکان بیفرۆشن بەڵام ئەوەی کە حکومەتی هەرێمی کوردستان ئێستا هەمووی دەیەوێت سەنتەرەکان ناوەندە تەندروستیەکان پێداویستەکانیان بۆ دابین بکات بۆ ئەوەی بەلایەنی کەم کارمەند و ئەوانەی ڕاستەوخۆ بەرکەوتنیان هەیە لەگەڵ ئەو نەخۆش و لەگەڵ ئەو بەرکەوتانە زیاتر ئەوانە بپارێزێت چونکە بەڕاستی ئەوەی کە جەنابت باسی دەکەی ماسک و دەستکێش دابینکردن بۆ هەموو هاوڵاتیان کارێکی زەحمەتە ڕێژەیەکی زۆر زۆری دەوێ چونکە ئەمە ماسک و دەستکێش شتێک نییە بڵێم جارێک بدرێتە هاوڵاتیەک و بەکاری بهێنێ بۆ ماوەیەکی درێژ خۆی پێپارێزێ دەبێت تۆ هەموو ڕۆژانە ئەگەر هاوڵاتیەک بۆ نمونە زۆر ئیش بکات دەبێت ڕۆژانە دوو تا سێ دانەی پێبدەی هەتاوەکو بتوانێت خۆی پێپارێزێت بەڵام ئایا ئەگەر بە تاکید ئەو ڕێژە زۆرەیە دابینکردنی زەحمەت دەبێت و دابەشکردنیشی بەسەر هاوڵاتیان زەحمەت دەبێت بەڵێ زۆر باشە ئەمە هاوڵاتی دیارە کاتێک کە هاوڵاتی ڕوبەڕووی ڤایرۆسی کۆرۆنا بێتەوە و مەترسی کۆرۆنا لەسەر ژیانیە بێت یعنی وەکو جەنابە داماژەت پێدا یعنی ڕۆکاتە نەخۆشخانەکان و ڕۆکاتە سەنتەرەکانی ڕوبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە لە ئێستادا ئامادە کراوە ئەمە یعنی ئەو یەکجار حاڵەتی خەتەریا دەکەوێتە سەر ژیانی کە ڕوبەڕووبوونەوە و توشبوونێتی بە ڤایرۆسی کۆرۆنا ئەگەر بێنە سەر کارمەندانی تەندروستی کە ئەوان لە بەری پێشەوە و لە هێڵی پێشەوەی ڕوبەڕووبوونەوەی ڤایرۆسەکەن دیارەمان دوو جار خەتەریا دەکەوێتە سەر ژیانیان جارێکیان بەوەی کە ئەگەر ئەم بەرکەوتنە ڕاستەوخۆیان هەبێت لەگەڵ هەڵگرانی ڤایرۆسی کۆرۆنا ئەمانیش مەترسی ئەوان هەیە کە تووشی ڤایرۆسەکە بن و جارێکی دیکە مەترسی دارایەکەوێتە سەر ژیانیان کە بۆ نمونە ئێستا حکومەتی هەرێمی کوردستان بەهۆی قەیرانی داراییەوە ناتوانێت لە کاتی خۆی یعنی موچە بدات بە سەرجە موچەخۆرانی و لە نێوشیاندا کارمەندانی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان کە لە هێڵی پێشەوەی جەنگەکەیان کارمەندانی تەندروستی چۆن ئەتوانرێت یعنی هۆشیاری زیاتریان بۆ نمونە پێبدرێت بۆ ئەوەی کە ئەوان هەم لایەنی دەروونیان زیاتر ئارام بکرێتەوە بۆ ئەوەی کە لەبەری پێشەوەی جەنگەکەن هەمیش بەرکەوتنی زیاتریان هەیە لەگەڵ هاوڵاتیان و هەڵگرانی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان بەتاکید ئەوەی جەنابت باست کرد
همو كارمنديك همو بزيشكيك همو ستافيكي طبي كليستا نخوشخانه كان هن همو يان بخويان باش دزانن كلا بارغراني كلا سريان تونو وباش شميان حزبو بر برسياري تدكن حزبو وضع دكن كيستادا وبداخو وكو حول هر حولاتي تشيتير وكو هر دكان دارك وهر ميو فروشك وهر سوز فروشك ودكان داري تشيتير بزيشكان وكارمندان وما مستايان واندازيارانو خلشي تريشتوشي فيروسي كورونا نابون اوی کار اوی پزیشکو کارمندی کات خدمتیک وک بو خود باست کر دتوانین برین وک پیشمرگی یک برگری لم خاکه دکات برگری له حوالات یعنی دکات دیان پاریزن اوی ک لو تن روجا اوی حتا وک بو خو روجک نتی تسنترکان کورونا نبینید ک او پزیشک یعنی او کارمندا او جلو برگی خو پاریزی کورونا بستو لکات یک دتی خدمت به حوالات یک دکات ک برکوتی وایروسی کورونا نا زاندرید ک ار کوماندی وونو قرسایی سرشانی او پزیشکا لتاستیگ دایا. همو امانه جگای ریزن بو همو حولاتیانی هرمی کردستان. بدل نیا یو اگر پزیشکو کارمندان نبین ناتوان دیرد اگر پزیشک یان کارمند چوکا هر دوشان تواکری یکن لپروسی خزمت کردنی حولاتیان هر دوشان پیکوا خزمت دکن پیکوا جگای ریزن کارمندان تندرستیش با کو جناب پرسیارکت کرد لیستادا بدل نیا یو هم لبر باردوخی و باردوخی موچه و بجیوی جیانیان لوانه به حبه تاکه سرچاوی جیانی تنها موچه بید و موچهش با ماویچه منگی که وری نگرد بید با تأکید بارگرانیا بلام اوی امن دیبینم راست لحندیک نخوشخانه لوانه با چند کجمیره که هم با روژه وابو بید که نارزایی خوی اندر بری بید برام بر اوی که موچه هم پی ندراوه بلام بردوامی لنخوشخانه کان و لسنترکان لشوین حساسه کان خزمتک خوی هم پیشکش کردوه و کارمندانی تندرستی لگل تیم پزیشکان لگل بریاری پزیشککان و لگل پروتوکولی تار سرکردنی نخوشکان همیشه لسنگری پیشه وی خزمت کردن دابوینه با پاراستنو با کم کردن وی رژی او برکوتوانی ویروسی کورونا لطواوی نخوشخانکانی هرمی کردستان. بله دکتر دیار ایو لجنه بالای روبرونوی ویروسی کورونا لوزارت تندرستی یعنی هیچ گفتگویشی و حتی نکرد و کلی ساده براسی و جنابی شده مجد پیدا و برگرانی کل سرشانی پزیشک و کارمندانی تندرستی هی تا رادیگ لروی داره ایو اگر کم بکریتو حکومت بیری لو نکرد تو بجیا هر هیچ نبید هاوکاریشی داره ای بو امان دابیم کاد بوی که براسی امان لجنگکه بتوانن اگر هیچ نبید سرکوتوش بدزنینن لی ساده خور را گربن. اوی من بیستوما او تنزاره چیش جنابی وزیر تندرستی باسی کردوه هولی زور دراوه بو اوی بتوان درید باشترین شد بو پزیشکو بو کارمند و ستافی طبی بکرید که استا هیا و اوی من درش بینیم هولی چی زوریش دراوه بو اوی بلانی که موه که حقی چی خویانه موچو پیستکانیان بو دابین بکرید من بتاکیدم لوی که حکمت هرمی کردستان بارچی سرشانی خوی دزانید که لکاتی استا دا لزوترین کات که او رژه وکو لتن روژی رابردو دا باسی لسرکرا که بزوترین کات موچه وزارت تندرستی دا بش بکرید بلام تا استا ورنه جیراوه که اما داوکاری همو کارمندان و پزیشکانه و وزارت تندرستیش و بردوامی زخد لوده کاتو که پیویسته بزوترین کات او موچه و او پیویستهان با دابین بکرید با اوانش لروی درونیه و لروی پیداویستکانی جیانیانه و بتوانن بلاینی کم بارودوخه با خویان و با خیزانکانیان برخزینن و کاتی چیان با پیداویستکانیان با دابین بکن و با بتوانن لو کاتی که استاده های سودی لیور بگرن. بله دکتر دیار ای هیچ آماریک یا خود جمعاریک کد لا سبارت با بتایبتی پزیشک و کارمندانی تندرستی که لروبرونوی ویروسی کورونا توشی ویروسا که بوبن چکل رابردو بینی من و بیست من هندیک یعنی لو پزیشک و کارمندانا لساده حلگری ویروسی کورونا. بله من هیچ آماری چی به دقیق بر رقم ملانیه بلام اوی که هیا لهمو لهولیر و دهوک و سلیمانی لهر سه پارێزگا کان پزیشک بیستوا و هبو توشی ویروسی کورونا بوا و لئستاج دا اگر حالا نبم پزیشکی چی پارێزگای سلیمانیه و پزیشکی چیش لپارێزگا یه پزیشکی گیان دوان لپارێزگای هولیر برکوتی ویروسی کورونا نو لسنترکانی کورونا دا چارەسەر وەردەگرن و کارمندی چی تندرستیش لئستاج دا برکوتی لوانه به زیاتری شبه بلام رژکه للای من نیه براستی. بله راسته. دکتر دیار پیشتر اماجد به خالگه بس به تایبتی هاولاتیان که
توشی ڤایرۆسی کۆرۆنا بن، یعنی ئێنەوێ ئەم هەواڵە بشارنەوە هەم لە خزمەتگوزاریان هەم لە کەسە نزیکەکانیان. یعنی هۆکاری شارنەوەی هەواڵەکە یاخود عیبەبوونی توشبوون بە ڤایرۆسێکە هەموو لایەک متفقە لەسەرەوەی کە ئەمە ژۆک و یەشێکە لە پەتاوەرزیەکان کە هەیە، یعنی بۆ ئاسایی نەبێت و بۆ کاتێک کە هەڵگری ئەم ڤایرۆسا بیت، وەکو جەناب داماژەت پێدا یەکسەر ڕائەکەی ڕووەکەی تە نەخۆشانەکان ئێقەی چێکە بە ئاساییش بێبەلاتەوە کە ئەمە یعنی نەخۆشیەکە و ڕووی تێکردووی بۆی کە کەسانی دیکە هەم خۆیان لە تۆ پارێزن هەم تۆش خۆت لە کەسانی دیکە پارێزی بۆیە بەرنەکەون بە ڤایرۆسەکە و هەڵگری ڤایرۆسەکە نەبن لە داهاتوودا. ئەمە بە شێوەیەکی گشتیە من دەتوانم بڵێم ئەوە دەگەڕێتەوە سەر هۆشیاری تەواوی هاوڵاتیان بەرامبەر ڤایرۆسەکە و گەورەکردنی زیاد لە حەزمی خۆی بۆ ئەم ڤایرۆسە. و بە حکمی ئەوەش کە ئێستادا ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی جیهانیە، زۆر هاوڵاتیان پێیان وایە کە ڤایرۆسێکە کوشندەیە. ڕاستەوخۆ هەر کەسێک توش ببێت یەکسەر پێی دەمرێت. بەڵام ئەوەی کە ئێستا ئەمە دەیبینین ڕێژەیەکی باشی بەرکەوتوانی ڤایرۆسی کۆرۆنا لە ماڵەکانی خۆیانن، یانیش بڵێم لە سەنتەرەکانی کۆرۆنان چارەسەر وەردەگرن، هەیە تەنها لە ژێر چاودێریە. بەڵام هیچ نیشانێکی بەو شێوە توندێشی تێدا نییە کە هاوڵاتیەکە بکەوێتە گومان و پێی بێباسی ڤایرۆسەکە بکات. ئەمە هەمووی وای لێ دێت کە هاوڵاتیەک پێی دەبێت لە نەتیجەی چییە ئەوە کە توش بووە، نەتیجەیە بووکە خۆی نەپاراستیە، بۆ خۆت ناپارێزی بۆ لەو عیبەیە دوور بی، بۆ خۆت بە دوور ناگری لە شوێنێک کە هیچ پێویستیت پێی نییە، تەنها لە قناعەتی کەسێکەوە لەوانە بێ هیچ کەسەکە لە بواری تەندروستی شارەزاییەکی نەبێت. چونکە بەڕاستی ئێمە تەنها هەمومان، ڕاستە ئێمە پزیشکین، هەمومان گوێ لە پزیشکانی پسپۆڕی نەخۆشە گواستراوەکان دەگرین و خوێندنەوەی وڵاتان دەکەین، ئەو وڵاتانی کە باسی ئەو بابەتە دەکەن کە هەموویان بابەتەکە وەردەگرن کە حاڵەتەکە پۆزتیڤ و بە پێی پۆزتیڤیەکەی لەو سەنتەرە پزیشکی پسپۆڕ و تایبەتمەند هەیە چارەسەریان پێدەدات و خزمەتیان دەکات. بەڵام قناعەت و گەورەکردنی بابەتەکە لە حەزمی خۆی هاوڵاتیانی خستیتە بینی ئەو بینەوە کە توش خۆی ناپارێزێ و توش دەبێت و پێشی عیبە ئەعلان بکرێت. ڕاست ئایەتۆ لەو بینەیە ڕێ ڕئیسەکەت هەڵنەبژاردوو کە خۆ پارێزیە، بە تاکید بە مادام ڕێ پارێزەکەت خۆ هەڵنەگرتووە، ڕێ ڕاستەکەت وەرنەگرتووە کە خۆ پارێزیە، بە تاکید بە توش دەبی کە تووشیش بووی. ئەگەر کەسانی خزم و کەسی دەوروبەری خۆش بزانن، ئێمە لە هەرێمێکین و بە شێوەیەکی ئاسان لە بینی شارەکان، لە بینی کەس ڕەفیق و برادەر و خزم و کەس هەواڵەکە بڵاو دەبێتەوە. بەڵە دکتۆر دیار، یعنی جەنابی شت خۆت ئاماژەت بۆ خاڵەدا گەورەکردنی بابەتەکە لە هەندێک میدیاوە لە هەندێک لە سایت و پەیجەکانی تۆڕی کۆمەڵایەتی، ینی وای کردووە بەڕاستی وەکو بەڕێزی شت ئەڵێیت، ینی هاوڵاتی ینی ترس و دڵڕاوچی لەلا زیاد بکات و تێکەڵکردنی بابەتەکە بە هەندێک بابەتی دیکە و بەکارهێنانی بۆ هەندێک ئامانج و مەبەستی سیاسی دیاری کرا. وای کردووە ینی بەڕاستی هەندێک جاریش ناوچەگەری تێبکەوێت کەم بەڕاستی خەتەرە هەم بۆ سەر هەرێمی کوردستان، هەم بۆ سەر هاوڵاتیان، هەم بۆ سەر کەنتی تەندروستی و کارمەندان و پزیشکی تەندروستی لە هەرێمی کوردستاندا. ئێوە لە لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وەزارەتی تەندروستی بە دیاریکراوی بۆ ئەم خاڵە چیتان کردووە؟ تانەوێت چی بکەن ئەگەر ئەم دیاردێتان ئێستا بەرچاو کەوتە بێ و تا خۆش جەنابی قسەی لەسەرەکەی؟ ئەوەی من دەمەوێ بڵێم، ئەو بەیاننامانەی کە لە وەزارەت تەندروستی بەیاننامەکان ئەو شتانە ناکە ڕۆژانە حاڵەتێک دوو حاڵەت ئەعلان دەکرێت، بەڵام بەیاننامەکان، هەموو بەیاننامەکان کە بە ڕقم بڵاو دەکرێتەوە بەیاننامەی گشتگیرن لەسەر ئاستی هەرێمی کوردستان. بەڵام کە بێت و هەر شوێنێک یان هەر دەستگایەک یان هەر میدیایەک کە بابەت ئیهتمام بە شوێنێک بدا زیاتر، ئیهتمام بە لایەنێک نەدا زیاتر، ئەوە دەگەڕێتەوە سەر ئاراستەی ئیشکردنی ئەو میدیایە کە کاری پێدەکات. بەڵام لە ئێستادا بە هیچ شێوەک کاری ئەو کارە من بەڕاستی نابینم کە هیچ کەسێک جیاوازی بکات، هیچ کەسێک لە کاتی ئێستادا هەمومان هاوڵاتی ئەو هەرێمی کوردستانی لە هەر احتیمالی هەیە کەسێک بێت لە بەرکەوتە بێ لە پارێزگای دوهۆک، هاتی بێ لە پارێزگای هەولێرش کەسێکی توش کرد بێ، چوو بێتە سلێمانی لێوێشی شکەی توش کرد بێ، ئەوی سلێمانی گەڕابێتەوە. بەو شێوەیە دەتوانم بڵێم هەمووی ڤایرۆسەکە فەرق و جیاوازی لە بینی پارێزگاکان و لە بینی لایەنەکان و لە بینی کەسەکان ناکات. بەڵام هاوڵاتیان حەقی خۆیانە ئەگەر لە ئیش بکەن لەوەی کە زۆر جار دەبینن بابەتەکە زۆر لە حەزمی خۆی گەورە کرایە،
پیوز به هندیک برای من پیوز به هندیک شد نکات که زیاد لحد حاولاتی پی بترسیند رد بلام لعراستی هیچ کش اوید تو آنم بلم حاولاتیان اگر رجی تو که زور بیان لبر او باوریم به ویروسی کرونا نبو که دیانگود بر رجی مردن آمد کما چون دکتر رجی مردن و کم بیاد اگر وزارت تندرستی اعلانی او رجان نکرد لپارسگا کان لشارکان یعنی برای برگشت کان او اعلان نکن حاولاتیان او کات دیسند که اونو بجرب سیاره چی دیکه او هم رجی زوره هیا چون خلق رجی مردن و کما که اما شتیک لدستی کس دانیو تا لدستی خواده هی که مردن و جیم بدستی هیچ عبدی اک نیا اما بابتی که لهیچ شوینه کو لهیچ میدیای اک اگر بلمک باسی بکم نکری فرق و جوازی پیه بکرید به هیچ حولاتی چی هرمی کردستان دکتر دانا یعنی خالشی دیکا که موی یعنی لجناب تی پرسیم اما براسی یعنی زور لپرسیاری هم حولاتیان هم زورگ ل روزنامه نوسان و میدیا کردم بود که دوتریت با وزارتی تندروسی حکومت یارمی کردستان لیکادا سرجم داتا و آمارکان هم بر رجی توجبون هم چاکبونه و هم جان لدزان هم کارانتین ل سرجم یارمی کردستان بلاو نکات و لیکادا چکا براسی تو کهید لچن کاتی که و لچن یعنی شارک بجیا جیا بلاو که تو دل راوچی و ترسی زیادر لین حوالاتیان دروس بید با وزارتی تندروسی او نکات یعنی هو کارکی چیه؟ اوی که وزارت تندرستی دیکات لوانه بیاد زور جار مثل سوشال میدیا او جنابت باز دکی زیاتر پیوندی به سوشال میدیا و هيا چون که لبر اوی رژی بلاو کردنه و کان زورن لوانه بیاد که استا او رژانه شهر به شهر بلاو دکریتا و او به پی شارکان زیاتر که رژکان دیار دکری بلام اوی که اعتمادی کلی لسر دکریت او بیاننامه که همو حوالاتی یک دتواندری سودی لور بگریه او رژیش که او جنابت باسی دکی او ایمه دبین که حالت پوزیتیف کان دردتن همو حالتانه دکرین بابتیک که عمل لاین لاینه کو داوا کراو له وزارت تندرستی که ام جور راګانانه به شوی کم بکریته او اوش به تاکید له وزارت تندرستی او باسی لسر دکریت بلان برای من او که حوالاتی که گلی هبی له بابته د تو اندری تا که سرچاو بو او دلنیای به خو بدات بیان نامه رسمی که بیان نامه رسمی درچو اعتماد گات سره وا چون که من دمه یک شت بو جناب داس کم هر چون اگر بیتو تنها بیان نامه در بکی دلن بو تفاصيل من نادنه که تفاصيل ددی درن بو تفاصيلی تنها شارکان من نادنه تفاصيلی شارکان ددی بو ناوی نه خوشکان بلاو ناکریتو یعنی هر چی دکی حالاتی بدی یعنی ناو چو گرکا کان جنا او تری بو خلشی ناو چان یعنی خو ام پاریز نه اگر هبل گرکا کانا بالضبط او جناب باز دکی او داوا کاری که یعنی من زور زار حوالاتی دوام لید کا دل کا دکتور اما چون بتوانی لفلان گرکینا او هولیر او کس توج بو ماری لت منطقی کا ای کوابو اگر بیت وزارت تندرستی او رگا بگری تنها او ای فوریکو نو سینا کاین لسر بنو سیتو بلایو کاتو دل ولاد یعنی ویت رقم کان تنها رقم بیتو کس نه زاین لچو بول چینبو او اگر هاتو بو شوی تریش ک بلاو دکیو برای من او اسانکاری ک بو حولاتیان بو خو پاراستنی حولاتیان چونکه اگر تو زانید له بو نمونه اقبلم اخر نمونه ل قزای چومان ک استا دبینین رژکیان زور بو او کوملک رن ما یان گرتو تبر حولاتیان وایلی هاتو بله حولاتیان وایلی هاتو ک خو یان داوی بابت ک دکن خو یان دانوید بزان ل چوی او چی تکس کو او آیا دورو برکی چین حالت پوزتیو کان براسی ام جی برای من او جی شانازیه ک همو حولاتی ل حق خو یتی بپرسید آیا کسکه چیه بلام له هم کاج یو کو بخود باست کر به تاکید به هر بریاری کو هر رین ما یکو هر چاره سری ک دکرید کوملک خلق هله گریتی کوملک هله دجیتی ام اسان که امانه دتوانی هاوی او کسی که بیوید تنها حزب کات بشوی بیان نامه شکان بخوینه تو دتوانی او بیان نامه سودی لیور بگرید اوی تیر راست لکنال کبلاو دکریتو بپلا من براستی من لوانی هرمی کردستان لگلی ما که بشوی چی بردوام بلاو بکریتو خلق بزانی روداوکان لچه آستی کو لچه مستوی اگدان بلان پیوس نکن ببونمونه لروسیا لولاتیگ بپل دو حاله توجبو بپل سه حاله توجبو اما واده کاد خطر اما شته که برای من به پیوستی نبینم که کانال چی میدیای خوان هم کانال میدیای کان خوان بو بابتو مشغول کن بلان بابزان لنا خو کوردستان چرو دادات ولا چوی رو دادات بلا دکتور دیار من می دو پیام و دو قصه جناب هم بو حوالاتیانی هرمی کردستان سبارت به خوپاریزیان لە ڤایرۆسی کۆرۆنا وەکاتێک کە تووشە بن بە ڤایرۆسەکە چۆن مامەڵە بکەن و چۆن ڕووبکەنە سەنتەرەکانی ڕووبەڕووبنەوەی ڤایرۆسی کۆرۆنا هەم بۆ کارمەندان و پزیشکانی تەندروستی کە ماندوونە ناسانە بەڕاستی کاریان کردووە لەم بوارەدا جێگەی دەستخۆشین چ پەیامێکت هەیە بۆیان فەرموو
وەکو هۆشیارێکی تەندروستی بۆ خۆم و بۆ هەموو هاوڵاتیان و بۆ هەموو پزیشکان و بۆ هەموو کارمەندان و بۆ هەموو چین و توێژەکان. ئەوەی لە ئێستادا ئێمە تێیداین ڤایرۆسی کۆرۆنایە ڕێژەکەی ڕۆژ بە ڕۆژ لە زیاد بوونە. هەموومان پێویستمان بەو ڕێکارە سادە خۆپارێزیانە هەیە کە لەلایەن بەشی خۆپاراستنی وەزارەتی تەندروستیەوە بڵاو کراوەتەوە، کە لە دەستگای میدیا و زانیاری بڵاو کراوەتەوە، کە WHO بڵاوی کردوتەوە، ڕێکخراوی تەندروستی جیهانی، کە ئەمانە هەموومان وامان لێ دەکەن خۆمان بپارێزین، پارێزراو بین لەم ڤایرۆسە و ئینشاءاللا بتواندرێت بە پابەندبوونی هاوڵاتیان بەو ڕێنمایانە وەکو باری یەکەم و لە سەرەتای ڤایرۆسی کۆرۆناوە بە هەمان شێوە وای لێبکێڤەکە بێتە خوارەوە، تاکە ڕێگە و تاکە چارەسەر خۆپارێزیە هەر خۆپارێزیشە و بۆ ئەوەی هەموومان بەدوور بین. و داوا دەکەم لەو لە کەسایەتیەکان، داوا دەکەم لەو کەسانەی کە خەڵک جویان لێ دەگرێت لە شوێنەکانی خۆیانەوە هەمویان پشتگیر بن، هەمویان هاوکار بن، چونکە بەڕاستی لەوانەی کەسێکە هۆشیاری تەندروستی لەو ئاستەدا نەبێت کە بزانێ ڤایرۆسی کۆرۆنا چ خەتەرێکی لەسەر هەیە، پێویستە دوو دەقە سێ دەقە لە کاتی خۆی بگرێ ڕوونکردنەوەی بۆ بدات و پێی بڵێت ئەوە خەتەرێکە لەسەر ڕێڕەوی هەناسەدانت، ئەوە خەتەرێکە لەسەر خزم و کەسەکانت، لەسەر منداڵەکانت و لەسەر کەسە نزیکەکانت. بۆیە داوات لێ دەکەم خۆت بپارێزە و هەموو هاوڵاتیان بپارێزە و سوودت بۆ هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان هەبێت و هێز و ماندووبوون و زەختیش لەسەر پزیشک و کارمەندان کەم بکەینەوە، چونکە ئەمە هەمومان تەواوکاری یەکین و هەمووشمان ڕۆڵی ئەو کوردستانین. بەڵێ، زۆر زۆر سوپاس بۆ دکتۆر دیار ئیبراهیم، ئەندامی لێژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وەزارەتی تەندروستی کە لە سۆدەکانمان لە شاری هەولێر میوانمان هەموو سوپاس دەکەین. هەروەها داوی لێبوورد نەکەین کە بەڕێز ساوژنە عوسمان بە پرسی لە پێیسەندیکایی سلێمانی تەندروستی کە نەیتوانی بە هۆکاری ئەوەی کە کەسێک لە ئەندامانی خێزانەکەیان تەندروستی باش نییە ئامادە بێت لە بەرنامەکەدا. هیوادارین هەموو لایەکتان ساغ و سەلامەت بن، تەندروست باش بن، هەروەها پابەند بن بە ڕێکارەکانی خۆپارێزی سەبارەت بە ڤایرۆسی کۆرۆنا. شاد و کامەران بن، خواتان لەگەڵ.